یەکێکە لە بەرزترین لووتکەکانی ئەوروپا لە ڕووی ناوبانگی تۆپۆگرافیەوە. جێگای پەرستشی 12 خودای ئەفسانەی یۆنانی بووە. هێڵێکی بەرگری و جوگرافی بووە بە درێژایی مێژوو. بەرزی زۆرینەی لووتکەکانی زیاترە لە 2000 متر. شاخی ئۆلمپس. ئۆلمپس بۆتە مێژوو ئەفسانەیەکی پیرۆزی یۆنانی هەم قەڵایەکی بەرگری بووە و هەم جێگای پەرستشی خواوەندەکانیانە. جوگرافیا و جیۆلۆجی ئاڵۆزی ناوچەکە لە مۆرفۆلۆجی یۆنان و ئەوروپادا ئاشکرایە. بەرزی لووتکەکانی زیاترە لە 2000 متر و خاوەنی 52 لووتکەیە و بەرزترینیان بریتیە لە میتی کاس کە 2970 متر بەرزە. ئۆلمپس لە سالۆنیکەوە درێژ دەبێتەوە تا دەگاتە نزیکەی کەنداوی دەریاوانی ئیجە. بەشێکی خاکی یۆنانی داگیر کردووە و تیرەکەی 26 کیلۆمەترە. کۆی گشتی شاخەکە 190 کیلۆمەتر چوارگۆشەیە و تەمەنی دەگەڕێتەوە بۆ 200 ملیۆن ساڵ پێش ئێستا. لە ئاین و ئەفسانەی یۆناندا ئۆلمپس ماڵ و شوێنی 12 خودای جیهانی بووە. زوس خواوەندی ئاسمان و هەورەتریشقەیە لە ئاینی کۆنی یۆناندا کە وەک پاشا و خواوەندەکان لە شاخی ئۆلمپس فەرمانڕەوایەتی کردووە. خواوەندەکانی دیکە زۆر بەیان کوڕ و خێزانی زوسن بە تایبەت هەرکلیس و کریتۆس. دوو ناوی دیارن لە کۆمەڵگای یۆنانیدا. ئۆلمپس وەکو قەڵایەکی بەرگری تۆکمەی گەلی یۆنان بووە لە کاتی شەڕی عوسمانیەکاندا. یۆنانەکانی بەهێز هێشتەوە و توانی ڕەچەڵەکی یۆنانی بهێڵێتەوە و لە زۆر شەڕدا سەرکەوتوویان بکات. شاخەکە ناوچەیەکی تەواو سەرسوڕهێنەرە. دیمەنی تەواو جیاوازی هەیە. ئێستا پارکی نەتەوەی ئۆلمپس شوێنێکە بۆ گەشت و گوزار. ساڵانە زیاتر لە 4 ملیۆن گەشتیاری هەیە. ئۆلمپس بەهۆی بوونی سەختی و نشێویەوە زۆر شوێنی هەیە کە دەستی مرۆڤ بە ئاسانی پێی ناگات. بەڵام تا ئەم ساتە شوێنی دۆزینەوەی گوڵ و گیاندارە دەگمەنەکانی جیهان بووە. ئۆلمپس بە ماڵی خواوەندەکان و شوێن تەختی زوس دادەنرێت. ناوەکەی بۆ چەندین چیای دیکە بەکارهێنراوە، جگە لە گوند و کەسایەتی ئەفسانەیەکان لە ناو یۆنان و ئاسیای بچووکدا.